لە بڕیارێکی دەگمەن و مێژوویدا دادگای باڵای ویلایەتی کۆلۆرادۆی ئەمریکا بڕیاریدا دۆناڵد ترامپ سەرۆکی پێشووی وڵاتەکە لە دەنگدانی بەرایی سەرۆکایەتی ئەمریکا لەو ویلایەتەدا دوور بخاتەوە. ئەمەش مانای وایە ترامپ ناتوانێت لە هەڵبژاردننی گشتی سەرۆکایەتیدا کە ساڵی داهاتوو بەڕێوە دەچێت لەو ویلایەتە خۆی کاندید بکە. ئەو تۆمەتەی کە دادگاکە داوێتە پاڵ ترامپ پەیوەندی بە هەمان کەیسی تێوەگلانی ناوبراوەوە هەیە لە ڕووداوەکانی کاپیتۆل هۆڵ لە ساڵی 2020 کە گوایە ترامپ لە ئەنگرانی هەنداوە کە هەڵبگوتنە سەر کۆشکی کاپیتۆل هۆڵ لە دوای ئەوەی ڕازی نەبوو بە ئەنجامی هەڵبژاردنەکانی سەرۆکایەتی کە تێیدا ترامپ لە بەرامبەر بایدندا دۆڕاندی و نەیتوانی دووبارە ببێتەوە بە سەرۆکی وڵات. بە گوێرەی بڕیارەکەی دادگا ترامپ گونجاو نییە بۆ خۆکاندیدکردن لەو ویلایەتە چونکە لە یاخیبوونەکانی 3 ساڵ لەمەوبەری کاپیتۆل هۆڵ تێوەگلاوە. ئەمەش یەکەم جارەکە بە گوێرەی دەستوری ئەمریکا کاندیدێکی سەرۆکایەتی بە شیاوی پۆستەکە نەزانرێت. دوای بڕیارەکە هەڵمەتی بانگشی ترامپ بڕیارەکەی دادگەی بە دژی دیموکراسی ناوبرد و بەڵێنیدا تانە لە بڕیارەکە بدات. لە ئەنگرانی ترامپ دەڵێن ڕکابەرە دیموکراتەکانی ترامپ باوەڕیان بە سەرۆکایەتی شکست خواردووی بایدن نەماوە و ئێستاش هەموو کارێک دەکەن بۆ ئەوەی دەنگدەرانی ئەمریکی بوەستێنن لەوەی لە ئۆفیسەکەی بیخەنە دەرەوە. ئاماژەیان بەوەش کرد دیکتاتۆریەکان ئاوا لەدایک دەبن. ئەوەی کە جێگەی نیگەرانیە بۆ ترامپ تەنها بڕیارەکە نییە لە ویلایەتە، بەڵکو ترسی ترامپ لەوەیە کە بڕیاری هاوشێوە لە ویلایەتەکانی دیکەی ئەو وڵاتەدا بدرێت و ترامپ بە تەواوی لە خۆکاندیدکردن بۆ دووبارە بەدەستهێنانەوەی پۆستی سەرۆکایەتی دوور بخرێتەوە. چونکە چەندین هەوڵی هاوشێوە لە ویلایەتەکانی نیو هامپشایر، مینیسۆتا، میشیگان دراون بەڵام شکستیان هێناوە. بڕیارەکە کە شەوی ڕابردوو دەرچوو تا مانگێکی دیکە دەچێتە بواری جێبەجێکردنەوە ئەگەر تانەی لێ نەدرێت. هاوکات بڕیارەکە تەنها بۆ هەڵبژاردننی بەرایی ویلایەتی کۆلۆرادۆیە و هیچ ویلایەتێکی دیکە ناگرێتەوە. دەنگدانی بەرایی سەرۆکایەتی لە 5 ئازاری ساڵی داهاتوو بەڕێوە دەچێت کە تێیدا دەنگدەرانی پارتی کۆماریەکان کە پارتەکەی ترامپە کاندیدی دڵخوازی خۆیان هەڵدەبژێرن لە نێو پارتی کۆماریەکاندا. هاوکات بڕیارەکە پێدەچێت کاریگەری هەبێت لەسەر هەڵبژاردنەکانی سەرۆکایەتی مانگی تشرینی دووەمی ساڵی داهاتوو.